سەیر کە چۆن ئەم سەلەفی ساڵحە لەم بیدعەیە ترساون، چەند لەلایەن ترسناک بووە، بۆ تۆ لێی ناترسیت، بۆ لێی دوور ناکەویتەوە، ئەم هەموو قسەیە بیستی بەس بۆ لەم موبتەدیع دوور ناکەویتەوە، بۆ کەناڵەکەی ناکوژێنیتەوە، بۆ کاریگەری لەسەرت دەبێت، چ خێرە بۆ چ خێری تایە؟ ئەو خوا وەسفی کردووە، پێغەمبەر وەسفی کردووە خائینە، ئیتر تۆ بۆچیتە؟ ئەفەرمێت یا بونەیە کوڕی خۆشەویستم پێم خۆشە لە ماڵی کە لە لای بیدعەتیەک دەرچووبێت ئەگەر کوڕەکەی لا بیدعەتیەک دەرچووبێت کە هاتبێتە دەرەوە لای مبتەدیعێکەوە لە زیارەتی بووبێ دەرزی لاخۆم بێ لە هەرچێکا بێ کە دەرەچێت ئەڵێ کوڕی خۆم پێم خۆشە ئەن ئەخرج من بەیتی فلان لە بەیتی فلانە کەسەوە دەرچی کە ماڵێکی خراپ بە خراپ ناسراوە هەتا لە ماڵێکی موبتدیعەوە دەرچیت پێم خۆشە لە ماڵێکی خونثاوە خۆتان تێگەن دەرچیت نەک لە ماڵی موبتەدیعێکەوە بتبینم بێیتە دەرەوە ئەگەر لە دەرس خۆردنیش بوویت ئەگەر لە قورئان خۆبوون و سەنەدەکەشی ئیجازە وەرگرتبێت بە هەر شێوەیە چووبی بۆ ماڵی ئەو موبتەدیعە بە کاری خێر بۆ سەردانی نەخۆشی بۆ پێویستی خۆت بۆ پێویستی ئەو بۆ تەعلیمی عیلم مەچۆ پێم خۆشە لە ماڵی یەکێک لە خراپەکارانەوە بێیتە دەرەوە زۆر مەلاوە خۆشترە تا لەوێ بووبینەوە بڕیا بوونیە پێم خۆشە کوڕی خۆم بگەی بەخوا بە زیناوە بە عارەخۆریەوە بە خراپەکاریەوە هەرچی تاوانە پێم خۆشە بگەی بەخوا بەس نەگەی بەخوا بە بیدعەوە بۆ چونکە گەی ئەوانە هەمووی یەخفر ما دون ذلك لمن یشاء خوا مەشیئەتی بێ بە هەرچی تاوانەوە پێی بگە لێت خۆشە بێ بەس لە مبتدع خۆش نابێت مبتدع تۆبەشی لە بەینی ئەرز و ئاسمانا ڕاگیرێ تا تۆبە لە بیدعەکەی ئەکات معنای ئەوەش نییە ئەهلی سوننە پێیان خۆش بێ مناڵەکانیان فێری زینا و عەرەق خواردنەوە بن والعیاذ بالله نا ئەوە ترسناکی ئەهلی سوننەیە بۆ سەر بیدعە کە کاریگەری لەسەر نەوەکانیان نەبێت بۆی نزیکەوە لێیان دانەنیشن هەتا ڕەحم و سۆز و شەفەقەتی خۆیانیان بەنێ و ئەمانیش نەتوان لێیان جیابنەوە ئەوە یونسی کوڕی عوبێدە ڕەحمەتی خوای لێ بێ ئاوا نەسیحەتی کوڕەکەی ئەکات کە یەکێکە لە سەلەف ساڵحاکانی تۆ و یەکێکە لە ناو هەموو ئوسوڵەکانا قسەکانی هاتوو ئەثەر و بۆ جەڕێتەوە ئاوا پەروەردەی کوڕەکەی ئەکا و ئاوا موبتەدیعی لەبەر چاوە خات کەوابوو تۆش ئاوا بە وەکو ئەو وا بە داوا لێکراوە شوێن ئەمانە کەویت ئەوانە زانن بیدعە و موبتەدیع واتە داهێنراو و ئەوەی کە دایهێناوە شوێنی کەوتووە چ خراپەکاریەکیان چ بەڵایەکن بۆ سەر ئەم دینە چ زەرەرێکیان هەیە بۆ ئەم دینە بۆیە بۆی نەبێت ئەگەر بە مبتەدیعێتی پەروەردە بێت تۆبە ناکات چونکە بە تاوانی نازانێت بەرەگەر کەوێتە تاوانی زیناوە عەرە خواردنەوە لیواتەوە هەر یەکێ لەوانە دزی بکە خوا پەنامان بە کەوێتە هەر یەکێک لەمانەوە هەتا کونێ هەر کەسێ و تاوانانە ئەکا ئیستا لێی پرسی چاکە ئەڵێ خراپە ناڵێ چاکە خۆی ئەزانێت پێ عەیبە خەڵک پێی بزانێت کە و تاوانەکە بەس مبتەدیع پێی خەڵ نییە پێ عەیب نییە کە بیدعەکە کەشفیشێکە بڵاوێکاتەوە شانازی پێوەکە لە ئینتەرنێتە بۆیە ئەوەی کە خراپەکە پێی خۆش نیە کەس پێی بزانێ خراپەیە و پێیشی خۆش نییە کە لێشی پرسی ڵێ شڕا تەرکێکم بەس مبتدع بە عیبادەت زانێ و تەرکیشی ناکا داوای ئیستیقامەکە لەسەری کە دوو شتی جیاواز سەیری زەمانی خۆت کە خاص ئەم زەمانە بەربەهاری ڕەحمەتی خوای لێ بێت هەزار ساڵ لەمەو پێش ئەفەرمێ سەیرم زەمانە کە لەگەڵ کێ دانیسیت گوێ بۆ کێ ئەگریت ڕەفاقەتی کێ ئەکەیت سەفەر لەگەڵ کێ ئەکەیت ئیختلاط لەگەڵ کێ دروست دەکەیت کێ ئەکەی بە ڕەفیقی خۆت کێ هەڵەبژێری لەم ژیانە لەگەڵیا بەسەر بەریت ئەقارب و قەریبی تۆ کێن قەرینەکانی تۆ کێن ئاگاو لێیان بێت زەمانە فەرمێ زەمان زەمانی ڕیدەیە ئیلا مەگەر خوا کەسێکی پاراست بێت خوا پەنامان با لەو ڕۆژگارەی کە ئەوی تیا بوو من ڕۆژی ئێمەی تیاین ئەبێ چەنی فەرق بێ بە وەڵاهی وەکو سپی و ڕەش فەرقی هەیە ئەگەر ئەو ئاوا ئاگاداری بداتە موسڵمانان لە ڕۆژگاری خۆیان بۆەوەی ئینسان ڕەفیقێ نەگرێت کە گومڕا بێت کە وێڵی کات سەری لێ بشێوێنێ بەناوی دینەوە ئەی بێ لەم ڕۆژگارە خوا پەنامان با کە هەرچی خراپەکاری هاتوو سەر زەوی بێ چۆن.